لا چوارچێوەی گرنگیدانی کابینەین ویم با کرتی و برهنان لا سر جم پارێزگاکانی هەرێمی کوردستان. 35 پروژه و برهنان لا پارێزگای هەڵەبجا با گوژمەی نزیکەی 125 ملیون دلار پسند کراوە. شێوازی جێبەجێکردنی ئەو پرۆژانەی کە بۆ هەڵەبجا پسند کراون بە پێی سێکتەرەکان بەم شێوەیە دابەش بووە. 12 پروژه بازرگانی، یەک پروژه لا بواری پیشەسازی، یەک پروژه لا بواری تەندروستی، 3 پروژه خزمەتگوزاری و 8 پروژه کشتوکاڵی، 6 پروژه گەشتیاری و 1 پروژه لا بواری گواستنەوە و گەیاندن، 2 پروژه لا سێکتەری نیشتەجێبوون و 1 پروژه لا بواری وەرزشیدا. پروژه پردی توقود که ئەمڕۆ لەلایەن سەرۆک وەزیران مەسرور بارزانی و بردی بناغیدان را یەکێکە لە پروژه گرنگەکانی سنوورەکە. پردەکە سوودێکی زۆر بە جوتیارانی سنوورەکە دەگەیەنێت و لەو ڕێگەی و بەرهەمەکانی دیکەی هەڵەبجا بە ئاسانی دەگەیەندرێتە پارێزگای سلێمانی و ئیدارەی گەرمیان. ئەم پروژەی پارێزگای هەڵەبجا، پارێزگای هەڵەبجا بە ئیدارەی گەرمیانەوە دەبەستێتەوە. با تاوبونیشی ماوی نیوان هەڵەبجە و کلار دەبێتا کاتژمێرێک و 30 خولەك. ماوی نیوان هەڵەبجە و دەربەندی خانیش دەبێتا 45 خولەك. ئەم پردە ئاسانکاریەکی زۆر بۆ دانیشتوانی هەڵەبجە دەکات و سلێمانی و ئیدارەی گەرمیان بەیەکەوە دەبەستێتەوە. گوژمەی پرۆژەکە 30 ملیار و 345 بلیۆن دینارە و درێژیەکەی 360 مەترە، پانیەکەی 15 مەترە و بەرزیەکەشی 34 مەترە.